پێشکەش باوەڕەکانی دەکات بە ڕووبەرایەتی بەرهەمە نەوتیەکانی شارەکە بڕی 8000 لیتر نەوتی گەیاندا ئاوەرەکانی کەمپی یەحیەوە ئاوکات ڕێکخراوێکی وەڵندی مرۆیش بە ڕێکۆمەک و ئاوکاری بە سەرژمارەیەک لە ئاوارە مەسیحیەکانی کەرکووک دابەش کرد لای خۆشیان و ئاوارەکان هەوڵەکانی دار و پارێزگای کەرکووکیان بەرزنرخان لە دابینکردنی پێداویستیەکانیان لە پێناو زیاتر خزمەتکردنیە و ئاوارانی کە بەهۆی پەلەمارەکانی تیرۆریستانەوە هەڵاتون و لە پارێزگای کەرکووک نیشتەجێبوونە و بۆ کەمکردنەوەی ئازار و نەهامەتیەکانیان لە وەرزی سەرمانسوڵی زستاندا بەڕێوەبەرایەتی بەرهەمە نەوتیەکانی کەرکووک لەسەر ڕاستپەردەی پارێزگاری کەرکووک بڕی 8000 لیتر نەوتی گەیاندا ئاوارەکانی کەمپی یەحیەوە و بە سەر 130 خێزانی ئاوەردا دابەشی کرد ئەم هاوکاریەش لە چوارچێوەی هاوکاریانەوە دێت کە ئیداری پارێزگای کەرکووک پێشکەش بە ئاوارەکانی دەکات لابەرامبەریشدا ئاوارەکان ستایشی ڕۆڵی پارێزگاری کەرکووک و ئیداریی شارەکە دەکەن لە پای هاوکارەکانیان ڕێژەی 8000 لیترمان ئاوردووە بۆم کەمپینەی یەحیەوە پێکاتوە لە 130 عائلە لێرە وامە دووەم زار شەبین ئەمە هیمانجیە کە پێشوە خەدەی دەیپیان بە بیتاقی تەمینیان دەینیە ئەس کەسی لێرە بێەوە بیتاقی تەمینی خۆی پێبێ لێرە ئەیدەی پێیان نەشکر محافظة کەرکووک على الخدمات اللي قدموا النيه ئێمە سوپاسی پارێزگاری کەرکووک و ئەنجومەنی پارێزگا و کۆمپانیای دابەشکردنی بەرهەمە نەوتیەکان دەکەین بۆ دابینکردنی ئەو بڕێنەوتە نحن نشكر جماعة المحافظة محافظة كركوك ونشكر جتيت على مو جار يوم وزعوا النفط يموك اوركاني كم في يحيى وزو سباسي باريس غاري كركوك وانجمني باريس غاو كومباني دا باش كردني برهما نوتيا كانكين براسي كم ترخم نبون لاستي اوركان خيوت كاو بتاني وصوباو تا استاج دو جار نوتيا بو دابين كردوين للاي چي ديكو او هر رتوارتي وي گياندني كومكو او كاريكان بو اوركان بمبستي او كاري كرنيو او رمسيحاني لدوات يكتوني باردوخ يمنين او سكاني خوان رويان لكركو كردوا رخراوي هولندي مروي بره کومک و اوکاری بسرانده دا باش کرد او هاولات یعنی که کومک کانیان بسرده دا باش کرد زیادتر لسیاست خیزانی مسیحی بون که لکنیسی متران کلدان نیشت زیبونه ئەم هاوکاری مانە هێناوە هەر ئەوە نییە بڵێ یاری مناڵان بێت نەخێ جلوبەرگی ئافرەتانە پێشتەکانی ئافرەتانە پیاوانە مناڵانە هی کۆرپەیە و هەروەها ویستمان لە بۆنەی ئەمساڵەوە وەکو با بڵێن دڵی ئەو کەس و کارە لێ قەومانە نەخۆشکەین کە هان لە میحنەتە بە پێی چەند ئامارێک لە ئێستادا زیاتر لە 7000 خێزانی ئاوارە لە کەرکووکدا نیشتەجێن بەمەش پارێزگای کەرکووک بووەتە سێیەم پارێزگای عێراق کە زۆرترین ژمارەی ئاوارەی لەخۆ گرتووە هاوکاریکردنی ئاوارەکانیش لە وەرزی زستاندا هەرچی دەزگا و ڕێکخراوە پەیوەندیدارەکانی تایبەت بە ئاوارەیە کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک